سڵاوڵەکانم ومێدەوارم زۆر باش بن پێتان گەیشتمەوە بابەتێک تر ئەویش هۆنراوەیەکە لەژێر ناونیشانی بەفربارین ئێستاش دەست دەکەین بە خوێندنەوەی ئەم بابەتە فەرموون ئای لەم بەفرەباریوە زەوی یەک پارچە زیوە نە بەردیارە نادرەخت نە هەورازی بەرز و سەخت هەمووی لە بەفرا کفە بێسروەیە و بێچپە منداڵان دەی یاریکەین جێ یاریمان دیاریکەین دەی گورت ببنە دووبەرە هێ من ڕاکە هێرە ژوەرە هیوا تۆپەڵی خڕکە دوێ ڕزگاری بێسڕکە ئەم هۆنراوەیە لەلایەن هۆنەری کورد واتە شاعیری کورد لەتیف هەڵمەتەوە نووسراوە ناوی تەواوی لەتیف کوڕی مەحموودە لە ساڵی 1947 لە شاری کفری لەدایک بووە ئێستا لە ژیاندا ماوە و لە شاری سلێمانی دەژی چەندین هۆنراوەی ناسکی دیکەی بۆ ئێوە داناوە ئەمەش وێنەی شاعیر لەتیف هەڵمەتە زۆر سپاسی دەکەین کە ئەم شیعرە جوانەی بۆ نووسیوین بەفر لە وەرزی زستاندا دەبارێت کاتێ بەفر دەبارێت زەوی ڕەنگی وەک زیوی لێدێت واتە سپی دەبێت و هەروەها داروبەرد و درەختەکان و شوێنە بەرز و سەختەکان هیچیان دیار نامێنن هەمووی بە بەفر دادەپۆشرێن منداڵانیش یاری بە بەفر دەکەن و دڵخۆشی خۆیانی پێدەدەبڕن پوختەی باسەکەمان ئەوەیە وەرزی زستان وەرزی باران و بەفر و سەرمایە و هەروەها لە کاتی بەفرباریندا خەڵکی زۆر دڵخۆش دەبن منداڵانیش لە کاتی بەفرباریندا دەکەونە شەڕۆتۆپەڵ و یاریکردن بە بەفر و کاتێ بەفر دەبارێت زەوی ڕەنگی زیوی دەپۆشێت و هەموو وەرزەکانیش گرنگی تایبەتی خۆیانیان هەیە وەرزی زستانیش وەک وەرزەکانی دیکە گرنگە خۆنچە گوڵەکانم ئەمەش کۆتا بابەت بوو ئاواتەخوازم سوودێکم گەیاندبێ بە ئێوەی خۆشەویست سوپاس بۆ کاتبەخشینتان هیوام سەرکەوتنتانە هەمیشە تەندروست و دڵخۆش بن خوا ئاگادارتان بێت